ساڵ لە دوای ساڵ بە هەزاران خوێندکار زانکۆکانی کوردستان تەواو دەکەن بەڵام بەهۆی قەیرانی دارایی و زۆری ژمارەی موچەخۆرانی هەرێم کەمترین دەرچوو دادەمەزرێنرێت و هەلی کاری بۆ دەڕخسێنرێت بەڵام لەگەڵ ئەوەشدا بەشێک لە دەرچوان دڵخۆشن زۆر خۆشحاڵم دوای 16 ساڵ لە هەوڵمان دووبووم توانم بە ئاستێکی باش خوێندن تەواو بکەم هەروەها پیرۆزبایی لە هەموو خوێندکارانی خۆناخی چوارەمە بکەم زۆر سوپاس مەوساکانمە بکەم لەگەڵ خێزانەکەمە هەروەها پیرۆزبایی لە هەموو خوێندکارانی خۆناخی چوارەمە بکەم وەکو دڵخۆشم چونکە بەرهەمی 16 ساڵمە بەڵام لەم وڵاتەیە ئەمە لێک نییە بەوەی کە دوای خوێندنەکەم بتوانم لە شوێنێکا کار بکەم و ئەوەی چەند ساڵە فێری بووم بتوانم خزمەتی نیشتیمانەکەم هەنگاونان بەرەو ژیانی دوای زانکۆ و نەبوونی هەلی کار جۆرێک لە ترس و نیگەرانی لای دەرچوانی زانکۆ دروست کردووە بەتایبەت کە گرفتی دارایی و دانەمەزراندن ڕێگرە لە بەردەم گەیشتن بە خەونەکانیان بەڵام لەگەڵ ئەوەشدا دەرچووە نیگەرانەکان بە گوڵی سوور پێشوازی لە قۆناغی داهاتووی ژیانیان دەکەن دوای 4 ساڵ لە خوێندنی بێوچان و هەوڵ و ماندووبوونێکی زۆر ئەمڕۆ ئاهەنگی دەرچوونم بوو بەڕاستی منیش وەکو زۆر خوێندکارانی وڵاتانی تر پێم خۆش بوو ئێستا خۆشحاڵی خۆم دەربرم بۆ ئەم ئاهەنگی دەرچوونمە بەڵام بەداخەوە لەبەر کۆمەڵی هۆکار لەبەر کۆمەڵی تەنگ و چەڵەمەی زۆر ناخۆش لەم وڵاتە لەم نیشتمانەی ئێمە یعنی زۆری دڵخۆشەکانمان ڕووکەشین لە دڵەوە دڵخۆش نین یەکێک لە هۆکارەکان یەکێک لە هۆکارە هەرە سەرێکەکان دانەمەزراندمانە بەڕاستی یعنی زۆر زۆر خوێندکار دڵخۆش نییە بە دەرچوونی خۆی کاکە من لە دوای ماندووبوونی چەند ساڵێکی خوێندنەوە کە ئێستا گەشتمەتە بەم ڕۆژە و کە زۆر دڵخۆشم کە بەڕاستی گەشتمەتە ئەم ڕۆژە و کە تەخەڕوجم کردووە بەڵام لە لایەکی ترەوە بێئومێدی کردووم کە ئەوەیە کە هیچ دامەزراندنێک نییە بەڵام ناچارم ئەوەیە کە لە کەردی تایبەتدا یعنی کار بکەم هەرچەندە لە ڕووی کێشەی وەکو لە ڕووی دارای ئابووریشەوە زۆر کێشە وەکو وتە کە ڕێگری دەبێت لە وەکو زەواجکردن بە هیوای تاعینبوون و بەردەوامبوونیان سەرکەوتنیان لە ژیان و هەرچەندە تاعینبوون لەم ڕۆژەدا ئەستەمەوە ناکرێت قورسە ناکرێت دەوشتا ئومێدی ئەوەیان نەماوەتە خوێندکار کە بخوێنە دوای چەندین ساڵ خوێندن نەگا بە ئاماژەکەی خۆی بۆی هیوادارم هیوادارم ئەم سیستەمە خراپەکە ئێستا هەیە پوچەڵ بکرێتەوە لە ناو برێت نەمێنێت و ئەگەو گەنجانی کە تەواوی دەکەن تەخەڕوش دەکەن بە ئومێدی تاعینبوونیان ئینشاءەڵا پێش قەیرانی دارایی و ئەو کاتەی کە زۆربەی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان دادەمەزرێنران بەشێکی زۆری دەرچوان دوای قۆناغی زانکۆ ژیانی هاوسەریان پێک دەهێنا بەڵام لە ئێستادا ژمارەی ئەو خوێندکارانەی دوای زانکۆ دەچنە ژیانی هاوسەریەوە زۆر کەمی کردووە دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا پارێزگای کەرکووک